لە دوای جژن گۆڕانکاری سیاسی لە عراق ڕوودەدات. سەرکردەیەکی دەوڵەتی یاسا دەڵێت دوای جژنی ڕەمەزان گۆڕانکاری لە عەلاکاو ڕوودەدات. لەسەر ئاستی سیاسی عراق کۆتایی بە چاقبەستوویی دێت. تورکی جەدعان سەرکردەی ئیتلافی دەوڵەتی یاسا ڕایگەیاندووە. سەرەتای هەڵوەشانەوەی هاوپەیمانی سیادا دەرکەوتووە و چەندەن جێگەیەکە بە پێویستی زانن پێداچوونەوە بە هاوپەیمانەکە بکەن. بەتایبەت کە باوەڕیان بەوە هەیە ناتوانن حکوومەت پێک بێن بابێ چوارچێوەی هەماهەنگی. جەدعان ڕاشی گاندووە. یەک لە سەرسێ ئەندامانی ئەنجومەنی نوێنەران سەر باوپەیمانی سیادان پرۆژەکەی چوارچێوەی هەماهەنگیان پێ باشە. بۆیە دوای جژنی ڕەمەزان هەواڵی لاناکاوە بیستن لەسەر ئاستی سیاسی. ئەمەش کۆتایی هێنێت بە چەقبەستوویی سیاسی و بەشداری پێکردنی لایەنەکان. لالایەکی ترەوە عەبدوسەلام بەرواری پەرلەمانتاری پێشووی پارتی دیموکراتی کوردستان ڕایگەیاندووە هەرلایەنێکی زۆرینە بوێت پارتی لەگەڵیدا بەشدار بێت بۆ پێکهێنانی حکومەتی نوێی عراق. ئەوە حیزبەکەی لاری نییە. عەبدوسەلام بەرواری پەرلەمانتاری پێشووی پارتی کادری دیاری ئەو حیزبە بە میدیای عراقی وتووە هەر لایەنێکی زۆرینە بوێت پارتی لەگەڵیدا بەشدار بێت بۆ پێکهێنانی حکومەتی نوێی عراق. ئەوە حیزبەکەی لاری نییە. ئەوەش لە کاتێکدایە پارتی و سەدرەکان ڕێکەوتنیان هەیە بۆ پێکهێنانی حکومەتی نوێی عراق. بەوتەی عەبدوسەلام بەرواری هاوپەیمانەتی سێقۆڵی نێوان سەدر و حەلبوسی پارتی پتە و ئاسنی نییە. بۆیە لە حاڵەتی شکستهێنانی هاوپەیمانێتیەکەدا ئەوان دەچنە پاڵە و لایەنەی دەوێت حکوومەت پێک بێنێت. لالایەکی دیکە وەسبێنێ چوارشەمە محەممەد حەلبوسی سەرۆکی پەرلەمانی عراق دەچێتە تاران. پەیامی کۆبوونەوەی ئەمڕۆی خۆی لەگەڵ مەسعود بارزانی سەرۆکی پارتی دەگەیەنێتە بەرپرسانی ئێران. لە ئەنجامی ئەم گۆڕانکاریە سیاسیانەش محەممەد حەلبوسی مەترسی دەکەوێتە سەر پۆستەکەی و ئەگەری ئەوەی هەیە لە لایەن سونە ناڕازیەکەوە چاو بە پۆستەکەیدا بخشێنەوە کاتێکە زۆرینەیەکی تری سیاسی دروست دەبێت. سەرۆکایەتی پەرلەمانی عێراق دەستکاری بکرێت و پشکی ئەو لایەنانەی کە دەیانەوێت لەگەڵ سەدر یان ئۆپۆزیسیۆن بمێننەوە لە سەرۆکایەتیەکە دوور بخرێنەوە. سەعد مەتلەبی سەرکردە لە هاوپەیمانی دەوڵەتی یاسا لە لێدوانێکی ڕۆژنامەوانیدا ئاشکرای کردووە. دوایین تویتی حەلبوسی ئەوەی لێخوێنێتەوە ناوبراوەستی بە مەترسی لەسەر ئایندەی سیاسی خۆی کردووە و بەئاشکرا هەڕەشە لە ڕکابەرەکانی دەکات. ئەم گۆڕانکاریە سیاسیانە پاشەوە دێن کە موقتەدا سەدر دەستبەرداری گفتوگۆکانی پێکهێنانی حکوومەتی نوێی عێراق بوو. ڕایگەیاند چوارچێوەی هەماهەنگی ئەتوانن ئەسپی خۆیان تاو بدەن و حکوومەت دروست بکەن. ماوەی چەند ڕۆژێکە میدیاکانیش هەواڵی ئەوەیان بڵاو کردێتەوە کە پارتی دیموکراتی کوردستان و بەشێک لە سونەکانی عێراق دەستیان لە سەدر بەرداوە و هیوایان پێی نەما و گەڕاونەتەوە باوەشی چوارچێوەی هەماهەنگی.